هەمیشە لە شەقام لە دەرەوە دەنگ و باس چی بێت یا کاتەکەی چی بێ؟ بێگومان لە نێو کتێبخانە کەشت لە نێو خوێنەرەکانی شەرە و دەنگ و باسەیە. حتمان خۆی جیهانی ما ئەو بابەتە پەیوەستە، تەواوکەری ئەو بابەتەیەکەوە ئێستا ئەمە تێیداین کە بابەتی هەڵبژاردنە. من لەو تەمەنەی خۆم کە بەشداری هەموو هەڵبژاردنەکانم کردووە، هەمیشە گەرم و گورتر کاتێک دەگەینە ناو کاتی ڕاگەیاندنی هەڵبژاردن و عەملەی ئینتخابات، خەڵک تر دەکەوتە گەرم و گوڕی و قسەکردن و باسیش لێرە هەر بەربژێر و دەنگدان و پەرلەمانە. حتمەن بەربژێرەکان هەموو شۆمان دەکەن بەرمژێر. باشە، زیاتر بەربژێرەکان دێن بۆ ئێرە باسی چیەکەن لەگەڵ خوێنە قسەکەن لەگەڵ ئێوە باسی چیەکەن؟ نا کە دێن مەسەن کارتی خۆیان بەزی دێرن بە حکمیەوەی کە ئێمە پەیوەندی و عیلااقاتێکی فراوانمان هەیە لەگەڵ خوێنەرەکانمان، بتوانن ئەو کاریگەریە لەسەر ئێمە دروست بکەن، خەڵکیان بۆ هام بدەن کە دەنجیان پێ بدەن، بە کۆمەڵک بڵێن و وعد کە لە ڕابردوو دایکیان. بە خۆم یەک لەو کەسانە کە لەگەر زۆریان دۆستم و هاوڕێم بوون زۆر بەڵێنیان دا و قسە بجێبەزێ نەکرا بگرە وەڵامی تەلەفۆنیشیان دەدامەوە. باشە، باست کردکە لە هەموو هەڵبژارنەکان بەشدار بووە؟ بەڵێ. لەمەش بەشداروی؟ حتمەن. باشە، لە دەنجی ڕابردوودا پەشیمانی؟ پەشیمانم ئەوەی کە دامێ پێی بەڵێ، لەبەرەوەی پێم وا بوو ئەو کەسەی کە من کە ئەو دەنگەمدایە خاوەن ئەو بەڵێن وعدە نەبوو نەک هەرلۆ من، چکە من تەنیا خۆم نیم بۆ هەموو ئەو خەڵکەی کەەوەۆش کاریگەرت لەسەر هەبوو. حتمەن. ئەوانی شت هەندا بۆی بەرژێرەکەی تۆڵ من چەندان دۆست و ئەزیز لە بەڵێنەکانی چی بوون کە تو چاوتلی بوو جێبەجێیان کاونەی کرد؟ گرنگترین شت ئەمن لە مەجالی لاانە ڕۆشنبیری خۆمیش دەکەم، ینی من پەیوەندیم بە کارێشکەون نیە، من کە تەمەنێکە لە ناو بوارم ئەس دەکەم ئەو بوارە غەدێکی زۆری لێ دەکرێت، چ لەلایەن وەزارەتی ڕۆشنبیری، چ لەلایەن لێژنەی ڕۆشنبیری پەرلەمان، هیچ کارێک بۆ ئێرە ناکرێ، هیچ شتێک ناکرێ بۆ بەرەو پێشبردنی لایانی ڕۆشنبیری لا کوردستان. یاسای ژمارە هەفتەی ساڵی 2012 پەرلەمان مافیەوەی پاراستووە، بۆ نمونە ئێوەکە ژمارەیەک لە کتێبەکرن، مەسەن لە وڵاتێکی دیەکرن، وەرجێران خۆتان بۆ یەکەن، مافەکەی ئەدا بە ئێوە کە تەنها ئێوە فرۆشیارە و کتابە بن، لێرە ئەوە ئەکرێت؟ لێرە هیچ یاسا و ڕێساەک نییە. وەزارەتی ڕۆشنبیری هیچ ناتوان هیچ شتێکت بۆ بکە. هەر کەسێک ئێستا چەندان کتێب هەیە کە من مافی کۆپیڕایتەکەم هەیە، دەستگای کەش مەسەلەن کاری بۆ کردووە، ئیشی لەسەر کردووە، ئەویش ناتوانانی سکاڵا بکەیت، هیچت بۆ ناکرێت، تەنیا ماندیبوونێکە و هاتو چۆی بەڵام یاسا و مافی بە توودایە. یاسا من بە پێ گرێبەست لەگەر ئەو دەستگایی کە لەو وڵاتەیان نووسەرەکە گرێبەستم کردووە کە ئەو کتێبە مافی وەرجێرانم هەیە و بیکە مەسە زمانی کوردی بۆ بڵاویشی بکەمەوە. تەنانەت بێزگە لەوەی یانی شتێشتریش هەیە. لێرە مافی نووسەر لە دەستگایەکان چ لە حکوومەت هیچ شتێک بۆیان ناکرێت، ینی کتێب چاپکردن، کتێب ساخکردنەوە، ینی لێرە خراپترین شت ئەوەیە ساخکردنەوەی کتێب زۆر زەحمەت. باشە، لەو بارەدا پەرلەمانی داهاتوو ئەبێت چی بکات؟ پەرلەمانی داهاتوو پێم وایە ئەوانی کە دەبنە بربژێر هەر ئەزبووولیانەکە کاندید و بەربژێری خۆی دەبی، پێویستە ئەو کاندیددانە لەسەر ئەساسی خزمایەتی و دۆستایەتی و هاوڕێتی نەبی، لەسەر ئەساسی هەر بوارێک کە تەخەسووسی کارەکەی خۆی بی بەربژێری بکەیت. لۆ نمونە پار برێ عەفول لە خولی ڕابردوو لە بواری ئەندازیاری هیچ کەسێک نەبوو کە ببتە سەرۆکی لژنەی ئەووارەی مثلن گرێبەستیان لەگەڵ خەڵکی تر لە خارجی ئەو بابەتە کردو وەکو ڕاوێشکار هاندە ئەندامی پەرلەمانیان نەبووەکەدا زیار بێت. بەڵێ، ئیتر وەکو ڕاوێشکان خەڵچکان هێناوە وەکو گرێبەستکاری لەگە کردو کاواتە تۆ دەبی ئەوانەی کە دەکەیە مڕەشعی خۆت کاندیدی خۆت دەبی لە هەموو بوارەکان پێویستە هەتبی لەوەی بتانی کە تۆ قسە لەگەر کرد پەیوەندیت پێوە کرد تا گفتوگۆ لە سپۆرەدا بڵێ تا شارەزای و ئەزمونی هەبی لە بوارەکە کە نەی بوو ئەو ناتوانانی شتەکەت بۆ کاتم. باشە، کاگاشتی چییە کا بۆ ئەمزارە لە دەنگەکەی پەشیمان نەویت؟ من بڕیارمدا بەشداری بکەم، بەڵام کەسێک هەبی
که بریارم دا بی ساعکیلو لیب دم حتا ایستا و کسی نبوا ناش زانم حتا روژی هل بجاردن چه دا گوره و لیکولین و اکی که حتما لوانه وکو زاری را بردو پیشتریش بریاری بپلا ندره پیوستی با لیکولین و یا للاینی سیاسیش فکرت گورد را و یا انتنها لسر بر بجیر لاینی سیاسی من رازگو بم وکو آشتی تا ایستا خودی خوم بلان بوما تا ایستا یعنی بلام لوانه هاوریتی و دوستایتی کاریگری هب ولا سروی که کسی لولستا لولستا دنجی بدمه بلام مکو خوم همو اوانی کمن بناسن دزانن که کسی چی بلان مو کتیب خانه کشم هر با اکمی او زوانیه که خلق چی زور همو شویده که پاراستینی همو بلانه که و همو شو کرنی همو رنگکان ریزگرتن اللہ همو رنگکان کور و سیمینار کردن با همو رنگکان به بیزی آوازی رای او کسانی که سردان تکن لسر برگ جیران چیا؟ حتما پرسوراش هی لنیوان تنده خلق بعام بطاقتا باراز گو بین یعنی بطاقتا لچی لو وزعی کرد سالانه دوباره دبتو که لمسائلی کهربا وعد ددره و چو خود لمسائلی آو دوباره دبتو وعد ددره و بیشتک زی بزی ناکره لمسائلی رگاوبان وعد ددره و بیشتک زی بزی ناکره یعنی کابینه دهاتو چی بکا با بزنسی بچوک با باشتر کردنی باری آبوری خلق کمالک خلق لسر حسابی ایما لسر حسابی شاخ بنا خاوني ديان بروجو فيلا ومزرعي قورو كومبانياي قورو خاوني ديان بزنسي قورا لاني ديان بيجمرق شيا صداني شيا ماندوب وشهيدي دا بلام استا لخانو شي كريتي دا بيويستا بزدي بيويستا او باردوخا حكومتي داتو بيغوري بيويستا يقرتوبون يقبقرين حتا او هابین حتا او ها او دوباره چه که استا های بردوان بی پیم وایا پر حلب جاردنی استا اگر دکره و حکومتی دا تو پیم وایا نگ با سالا چه با دوش پیگ نهندری اگر باو شوازه استا کوا لگل یک ارسو خلا کانه دی که بشداری حلب جاردن کرد حتما بشداری کردن باشتر لنا کردن تو گلیت هیا تو رخنت هیا تو هر دانشی لمالوا چون دیدی؟ رخ نکت ناگا ای ناگا لباتی تو پرده کرده ها کاره لپیشینه کانی پرلمانی ده هاتو چه بند؟ همو بابت اگل کردستان گرفتی هیا خلق به ایشا گرنگتینی شد پیم بایا بزدی هاتنی اولی شاوا سوری و بنگلادیشی و خلچی خوما به ایشا که گلیه و دکن خلچی خوما نیجنا کن که ایش دکا بلام اوان بلی شاو هاتنی یعنی گرنجی نادره با دستی کاری نو خوب؟ بله اگلی او دکتر پیوست پروژه لپرلمان هایی به اوی دستیکاری نخواهد کرد که چون آخر او کد او بشه او لپرلمان دوی پروژه پیشکش بکره بوی بب تیاسا که گنزان خومن گرینجان پی بدره بو کار گنز رای چیا اوی کم ناقشه لگل تو اکا لسر حلب شاردن لسر بجداری کردنی لسر حلب جاردنی بر بجیریک به طاقت لحزب و لرخرا و لهر چی بابتا که پیوندی هی با ولاده لبروی سیر دکا لحق را زیرانکی دبتا خواهن مزرحه و ویلا و سیاره برز و دولمندی و که اوش حز دکا پیاسا بکا اوش حز دکا گشت بکا اوش حز دکا لخانه چه خوش بی بلا نیتی پاره لفه چی نیه پاره گورینی زول برگ چه خوی نیه بلا برام برکش باشتری مرتبه چی بکره بوی آنه آش ببناو؟ دبیو آنها او بالینانی که دادن خوان بالین خوام بن و کوپیم گویی لهیگ را تو ل پرک بیا کرک و کار که ایتیل پرسنو بکری و زدی بسه تا کنجی می بزنین او مال و اموال ل چه بینی؟ پیتوای بو امزارا اندامانی پرلمان اتوانن ببی گران و بو حزب کانیان کاملا اقتصاد سازیه بیکن مسئله او تاکسازی که برستان باز دکره او هرگرتنی بردی گوره علامتی لنه دانا چون که
گرفت کلی رتیا حزب تو پارلمان تیا خلقی چی باش دنیری دتی آزار خلقی چی باشتر بنیری ولی ام گرفت که چی شکت سیا تو ناتوانی ببی حزب که بابت یک بورژه نی پروژه پیشکش بکنی دیوی گران کاری بکن ولی ام که حزب گویی برو دانیش اتر دبی او پارلمان جیواز می اگر جیواز نبی پیم وای ناتوانی چهار ساله خود برداشت.